برای موسوڵمانم، چەندین سەرپێچی هەیە کە هەندێک لە خەڵکی لە نوێژەکانیاندا ئەنجامی دەدەن، کە لەوانەیە هەندێکی ببێتە هۆی بەتاڵبوونەوەی نوێژەکە، یان دەبێتە هۆی گوناهباربوونی ئەو کەسەی ئەنجامی دەدات، یان مەکروهە و پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم نەهی لێکردووە. جا خۆتی لێ بپارێزە ڕەحمەتی خوات لێ بێت. لەوانە، نیەت هێنان بە دەم یەکێکە لە داهێنراوەکان و زۆر کەس ئەم هەڵەیە دەکات، چونکە شوێنی نیەت تەنها دڵە. تەکبیر دابەستنی نوێژ بە شێوەی پشت چەماوەیی کە نە ڕێک وەستاوە و نە بە پێوەیە. هەندێک کەس ئەم سەرپێچیە دەکات کاتێ بە پەلە دێتە ناو مزگەوت و لەو کاتەدا ئیمام لە ڕکوعدایە و دەیانەوێت فریای ڕکوع بکەون، جا کە دێت هەر بە ڕێوە تەکبیر دەکات و پشتیشی چەماندۆتەوە، ئەمەش تەکبیرکردنێکی نادروستە و دەبێتە هۆی ئەوەی نوێژەکە تەواو نەبێت. پێویستە تەکبیرکردن بە ڕاوەستانی تەواوەوە ئەنجام بدرێت، بە شێوەیەک پشت تەواو ڕێک بێت. هەندێکی تر لە کاتی وەستاندا قاچەکانی زۆر بڵاو دەکاتەوە یان تەواو نزیکیان دەخاتەوە لە یەک، یان کەمتەرخەمی دەکات لە بەرزکردنەوەی دەستەکاندا لە کاتی تەکبیرکردن یان زۆر بەرزیان دەکاتەوە. یان دەستەکانی بە شێوەی دوعا بەرز دەکاتەوە بۆ تەکبیرەکان. هەندێکی تر باوێشک ناگەڕێننەوە و دەست ناخەنە سەر دەمیان لە کاتی زۆر بۆ هاتندا، هەروەها چاو داخستن لە کاتی نوێژدا دروست نییە. هەندێک کەسی تر ئارامی نییە لە نوێژەکەیدا و پەلە دەکات و وەک دەنوکی قەلەڕەش نوێژ دەکات، جا ئارام نەبوون لە نوێژدا وا دەکات نوێژەکە قەبوڵ نەبێت، بگرە وەک ئەو کەسەیە کە ئەسڵەن نوێژی نەکردبێت، هەروەک لە فەرموودەدا هاتووە، ارجع فصلی فانک لم تصلی. هەندێک کەسی تر بە تەنها لە ڕیزدا وەستاوە و تەکبیری نوێژدابەستن دەکات و لە پشت ڕیزەکانەوەیە بەبێ ئەوەی کەسی تری لەگەڵدا بێت، پێغەمبەریش صلی اللە علیه وسلم فەرموویەتی، لا صلاة لمنفرد خلف الصف، خۆ ئەگەر عوزرێکی هەبێت و کەسێکی تری شک نەبرد لەگەڵی بوەستێت و دەترسا نوێژەکەی لە کیس بچێت ئەوا ئەو کات بە تەنها لە پشتیانەوە نوێژ دەکات و نوێژەکەشی دروستە. هەندێک کەسی تر موسابەقە دەکات لەگەڵ ئیمامدا و پێشی دەکەوێت، ئەمەش دروست نییە و پێی گوناهبار دەبێت. ئامین کردن پێش ئامین کردنی ئیمام بەهۆیەوە خێرێکی زۆری لە کیس دەچێت. چونکە هەر کەسێک ئامین کردنەکەی هاوتای ئامین کردنی مەلائیکەت بکات کە لەگەڵ ئامین کردنی ئیمامدایە، ئەوا خوای گەورە بەهۆیەوە لە گوناهەکانی پێشووی خۆش دەبێت. کەسی وا هەیە کاتێ لە نوێژەکەیدا دەوەستێت قورئان خوێندنێکی شەرعی قورئان ناخوێنێت، بەوەی هەردوو لەوی دادەخات و زمان ناجوڵێنێت و هەناسە دەرناکات بە قورئان خوێندنەکەی، ئەمەش قورئان خوێندن نییە، بەڵکو بە بیری خۆدا هێنانە، جا بۆ فاتیحەکە بێت یان سورەتێکی تر. کەسی وا هەیە پشتی ڕێک ناکات لە کاتی ڕکوعدا، نیو ڕکوع دەبات، پشتی لە نێوان وەستان و ڕکوعدایە، یان زیادەڕەوی دەکەن لە کاتی ڕکوعدا و سەر و پشت زۆر دادەنەوێنن. کەسانێکی تر هەن کە دەچن بۆ سەجدە خۆیان هەڵدەکەن و ئەمەش نەهی لێکراوە. کەسی وا هەیە لەسەر حەوت ئەندامەکەی لاشە سەجدە نابات، تیایاندایە قاچەکانی لە هەوادا بەرز دەکاتەوە، هەیانە قاچێکی دەخاتە سەر ئەوەی تری. تیایاندایە وەک مەچەک دانانی سەگ مەچەکەکانی ڕادەخات، پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم نەهی کردووە لە ڕاخستنی قۆڵەکان و دانانی لەسەر زەوی، بەڵکو بەرزی دەکردنەوە لە زەوی و لە تەنیشتەکانی خۆی دووری دەخستنەوە، بە جۆرێک سپیایی بن باڵی لە دواوە دەردەکەوت، هەروەها هەردوو قۆڵ و تەنیشتی لە یەک دوور دەخستەوە. ئەگەر نوێژخوێن لە نوێژی جەماعەتدا بوو لەگەڵ براکانیدا ئەوا زیادەڕەوی ناکات لەمەدا، هەتا ئازاری ئەو کەسانە نەدات کە لەملاو لایەوەن، کەواتە دەبێت هەردوو ئەنیشکەکان لە کاتی سەجدەدا بەرز بکاتەوە لە زەوی. هەندێکی تر لە کاتی دانیشتنی نێوان سەجدەکاندا و. بگرە لە کاتی تەحیاتیشدا هەردوو قاچی لەسەر یەک دادەنێت و لەسەری دادەنیشێ یان لە نێوانیاندا دادەنیشێت. هەیانە لە کاتی وەستانیدا خۆی دەدات بە دیوار یان پایەیەکەوە، بە جۆرێک ئەگەر ئەو دیوارە یان ئەو پایەیە لاببرێت دەکەوێت، ئەمەش نوێژەکەی تەواو نییە، چونکە حیسابی وەستاوی بۆ ناکرێت لەو کاتەدا. کەسی وا هەیە لە کاتی سەجدەدا لوتی گیر ناکات لە زەوی و بەرزی دەکاتەوە. کۆمەڵێک کەسی تر هەن تەماشای شوێنی سەجدەیان ناکەن و هەڵدەڕوانن بە دەور و بەردا و زۆرجاریش داڵغەیان لە لای نوێژەکەیان نەماوە و زۆر دەجوڵێنەوە. هەیە سەلام دانەوەکەی سەلام دانەوەیەکی شەرعی نییە. هەیانە ئاگای لە قورئان خوێندن و زیکرەکانی نوێژەکەی نییە و دڵی لای نییە. دڵی لە دۆڵێکە و زمانیشی لە دۆڵێکی تر. جا بە چاوت ئاوڕ مەدەرەوە و هەروەها بە دڵیشت. چونکە ئاوڕدانەوەی دڵ بەلای غەیری خوادا لە نوێژدا لە پاداشتی نوێژەکە کەم دەکاتەوە و پێچەوانەی خشوعە. چەندین هەڵە و سەرپێچی و مونکەری تر هەیە کە پێویستە نوێژخوێن وریا بێت و خۆی لێ دوور بخاتەوە. بۆ زیاتر شارەزا بوون بگەڕێرەوە بۆ کتێبی، القول المبین فی اخطاء المصلین، مەشهور حەسەن مەحمود سەلمان. لە خوای گەورە داواکارین زانستێکمان فێر بکات سوودی هەبێت بۆمان، سوودمان پێ بگەیەنێت بەو زانستەی فێری کردووین، شارەزامان بکات لە دینەکەماندا، شوێنکەوتەی سوننەتی پێغەمبەرەکەمان صلی اللە علیه وسلم بەنسیب بکات، کردارەکانمان لێ قبوڵ بکات و لە گوناه و ناتەواویەکانمان ببورێت. وصلى الله وسلم على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين.